ئەوەی دەستگای ئاڵگری تورک ڕایگەیاند لە کەمپی مەخمور دووەندامی پارتی کرێکارانی کوردستانیان بەناوەکانی خەطیب گونەی و ئایا ئەحمەد سلەیمان دەستگیر کردووە و بردویانەتەوە بۆ تورکیا هەپەگا ڕاگەیاندراوێکی بڵاو کردەوە لە وەڵامی ناوەندی ڕاگەیاندنی هێزەکانی پاراستنی گەل هەپەگا هاتووە هەرامڕۆ لە وەڵامی ئەو بانگەشەی تورکیا ڕایگەیاندووە میدیای شەڕی تایبەتی دەوڵەتی تورک لە سەرەتاوە بە هەواڵی ساختە لە سەر مێز ئامادەکراو هەوڵەدەدا ڕای گشتی تورک بخەڵەتێنێت پەس نیمیت دەکەن بۆ ئەوەی ئەو گورزانە بشانەوە کە گەریلا لە سپای تورکیەوە شوێنێ هەپەکا و تووشێتی لەسەر ئەو بنەمایە لەلایەن میدیای شەڕی تایبەتەوە بانگەشەیەوە کرابوو کە کەسانی پەکەکەی بەناوەکانی خەطیب و ئاریا لەلایەن میتۆ لە ئۆپراسیۆنی تایبەت لە مەخمور دەستگیر کراون ئەو زانیاریانە بانگەشەی بۆ کرێ بێ بنەمان جەختی کردوەتەوە کەسانە بەناوی خەطیب و ئاریا کاتێک لە ناو ڕیزەکانماندا بوون لە مانگی تەموز خیانەتیان کرد هەڵاتن و دواتر بە شێوەیەک ڕادەستی دەوڵەتی تورکیا کرابوونەوە